ئێستا هەردوو هاوڕێیانمان کاوە عەبدولقادر بەرپرسی نووسینگەی هەولێری NRT، هەروەها هەکار نهێلی بەرپرسی کەیسی ڕۆژنامەوانی لە نووسینگەی دهۆک لەگەڵمانن. بەخێر بێن. زۆر سپاس. بەیانتان باش. کاوە، لە تۆ دەست پێ بکەم. سەرەتا چیرۆکەمان باس بکەیت، چۆن بوو دوێنێ هێزێکی ئاسایش هەڵیان کوتایە سەر نووسینگەکە و داخستنەکە چۆن بوو، چۆن بوو ئێوەیان ڕەوانەی بازگەی دێگەڵە کرد؟ بەڵێ، دیارە ئێمە سەرەتا سڵاو و ڕێزم هەیە بۆ بینەرانی بەڕێزی NRT، بە تایبەتیش بینەرانی شاری هەولێری خۆشەویست. دیارە ئێمە وەکو ڕۆژانی ئاسایی لە دەوامی خۆمان بووین، سەرقاڵی کاری ڕۆژنامەنووسی خۆمان بووین لە ئۆفیسی هەولێری NRT. کاتژمێر 8:30 هەتا 8:40 بوو، ینی شەوی ڕابردوو، ئێمە سەرقاڵی ئیش بووین، لە ناکاو هێزێکی زۆری چەکدار بە جلی سەربازی و بە جلی مەدەنی هەڵیان کوتایە سەر. بەڵێ، هەردووشی تیا بوو، بەس بە زۆری جلی سەربازی بوو. ئاسایش بوو. ئەوانێکەوە پلیان هەبوو، ئەوانە جلی مەدەنیان لەبەر بوو، هەڵیان کوتایە سەر ئۆفیسی NRT، یعنی بەبێ ئاگادارکردنەوە، بەبێ ئەوەی هیچ تەنسیقێک هەبێ، هەڵیان کوتایە سەر ئۆفیسەکە و هاتنە ژوورەوە. و کە من گوێم لە دەنگە دەنگی ئەوان بوو، لە شوێنی خۆم، لە ژووری خۆم هاتمە دەرەوە، هەر لە دەرگایەکە وتیان یاڵا ئێوە هەمووتان ئەو ئۆفیسە چۆل کەن، ئێرە چۆل کەن. هیچ جۆرە بڕیارێک، نووسراوێکی لایەنێکی فەرمیان پێ نەبوو؟ بەبێ ئەوەی هیچ بڕیارێکیان هەبێ، بەبێ ئەوەی هیچ قسەیەک بکەن، بەبێ ئەوەی پێمان بڵێن دەتان بینە کوێ، بۆ دایەخەین، هۆکار چییە، هیچ ئەویان باس نەکرد. هیچ هەویان پیشان نەداین. گوتیان هەویەکانتان، هەویەکانی ئێمەیان لێ سەندین. گوتیان مۆبایلەکانیشتان بێنن، مۆبایلەکانیشان لێ سەندین. لە سوچێکە کە لە ژووری پرسگا ئێمەیان ڕاگرت. ینی هێزێکی زۆر زۆر وەکو ینی تەعامولکردن بە جۆرێک بوو کە ینی بە هیچ شێوەیەک ئەو تەعامولە نەبوو کە لەگەڵ ڕۆژنامەنووسێک یان لەگەڵ میدیاکارێک بکرێ. بەڕاستی تەعامولکردنەکە هاوشێوەی تەعامولکردن بوو لەگەڵ تاوانبارێک کە تاوانێکی ئەنجام دابێ، مەترسی هەبێ بۆ سەر ئاسایشی نەتەوەیی. بەو شێوەیە ڕەفتاریان لەگەڵ ئێمە کرد. دوایی من قسەم کرد و داوام لێکردن کە تەنها ڕێگای ئەوەمان بدەن بۆ ئەوەی ئەو کەلوپەلانەی، ئەو کۆمپیوتەرانەی کەوا لە بەردەستمانە دای بخەین، ئەوجا لەگەڵتان دێن. دیار بوو لە بڕی ئەوەی کەوا وەڵامی داواکاریەکانی من بدەنەوە، یەکێک لە ئەفسەرەکان هێرشی کردە سەر من و هێرشی کرد و پەلاماری دام. بەڵێ، و کە پەلاماریمدا، لەگەڵەوە پەلاماری دوو کارمەندی تریش درا، هەر لەگەڵ خۆمان لەوانیش درا و سوکایەتیان پێکرا. ئەمە جگە لەوەی هەر لە سەرەتاوە دەستیان کرد بە سوکایەتی کردن، بە ئیهانەکردن، بە قسەی نەشیا و ناشرین. ناشرینەکە زیاتر ئەومان زانیوە کە بە ئێوەیان وتووە جێگەی ئێوە نییە ئێرە. بەڵێ، قسە نەشیاوەکان، یعنی ڕەنگە هەندە قسەی وایان دەکرد کە لێرە شانی ئەوە نییە کە باسی بکەین، ینی قسەکان لە سنووری خۆی تێپەڕی بوو بەڕاستی. دوای ئەوەی کە ئێمەیان خستە، ئێمە خۆمان ئۆتۆمبیلی خۆمان لەبەر دەرگا بوو، ئێمەیان هەر هەمویان، هەر شەش کەسەکەیان خستە دوو ئۆتۆمبیلەوە. من لە یەکێک لە ئۆتۆمبیلەکان هەردوو تەنیشتم ئاسایش بوو، ینی هەتا کە منیان خستە ئۆتۆمبیل باسچیان گرتم و ئەوجا یەکێک چەکی ئەوها لێ دەکرد، چەکی لێ ڕاست دەکردن، یعنی بە زۆرێک لە زۆرەکان زۆر بە خراپی ڕەفتاریان لەگەڵ دەکردین تا ئێمەیان ڕۆیشتن. و چەند سیارەیەکیش، یەک دوومێک زەمینی پڕ ئاسایش مسەڵح لە پێشمان بوون، لە دواوەمان بوون، ئێمەش لە ناوەندەکەیان بووین، هەتا لێیان نەگەڕا سیارەکانی خۆشمان بۆ خۆمان لێ بخڕین. شوفێرەکەش هەر یەکێک لە مۆبایل و شتەکانیان لێ وەرگرتن؟ تەبعەن مۆبایل و ئەو شتانەیان لێ وەرگرتین. سەرەتا کە هاتن لەوێ؟ دوایی کە لە دوای گەیشتنە دێگەڵە ئەوجا دەست ئێمە، هەر سەرەتا کە هاتنە ژوورەوەش کۆنترۆڵی کامیڕای چاودێری سەرجەم ئۆفیسی هەولێر کە لە ژووری تایبەتی ئێم و ژووری بەڕێوەبەر بوو، جیهازەکەیان سەرەتا هیچیان نەکرد، جیهازەکەیان لێکردەوە بۆ ئەوەی هیچ ئاسەوارێکی وێنەی ئەوانەی کەوا بە شێوازێک دێنە ئۆفیس و چۆن تەعامولەکەن بۆ ئەوەی دەرنەکەوێت، یەکسەر جیهازەکەیان برد. دوای ژوور بە ژوور گەڕان، یەکە بە یەکە، هەر ینی هەموو بە شێوەیەک هەموو ژوورەکانیان، هەموو هەتا کۆنتترۆل و ستۆدیۆ ئەویان پشکنی، ئەو جاهاتنە دەرەوە. کامێرەکان، دەستکاری کامێرایان کرد؟ لەبەرەوەی جیهازەکەیان برد، کامێرەکان شتێکی کامێرای چاودێری نا، هی ئۆفیسەکە. دەستکاریان نەکرد تا ئێمە لەوێ بووین. هەتا من داوام لێ کرد کە دەرگاکە دابخەین، بەڵام. ژمارەیەکی زۆر لە ئاسایش لەوێ مانەوە هەتا ئۆتۆمبیلەکەی من ئێستاش لەوێ لە بەردەم. بە ئێوەیان وت ئێمە ئاسایشن؟ بەڵێ هیچ قسەیان نەکرد نیان هیچ خۆیان نەناساند؟ من پێم وتن ئێوە ئاسایشی هەولێرن ئاسایشی گشتین سەر بە چێن سەر بە ئاژانسی پاراستن زانیارین هیچ قسەیان نەکرد گوتیان هیچ پرسیار مەکە بەڵام لەو ئاڕمەی کەوا لێرەیان بوو سەر بە ئاژانسی پاراستن و ئاسایشی هەولێر بوون و هێزێکی تایبەت بوو هێزێک نەبوو کە هێزێکی ئەوە بێ کە وەکو هێزێکی تەبیعی بێت و وەکو ئەو هێزانەی کەوا ڕۆژانە لە ناو هەولێر دێگەڵە تایبەت بوو بەو لە بازگەکە چیان پێوتن؟ وەڵا لە بازگەکە ئێمەیان هەموو هێنا خوارەوە ئێمە گوتیان ڕیز بن هەمویان ڕیز کردین گوتیان یاڵا تەلەفۆنەکان دیار ژمارێکی زۆر زۆر تەلەفۆنمان لە بۆ دەهات چونکە ئەو تەلەفۆنانەی دەهات لە بۆ ئێمە دەهات هەڵیان دەگرت خۆیان جوابیان ئەداوە بەس جوابێکی زۆر خراپ زۆر ناشرین. دیارە هەندێک لە هاوڕێیانی ئێمەش پەیوەندیان کردبوو کە وتیان بۆ شوێ وەڵام دراونەتەوە. قسەی زۆر نەشیاویان پێ وتن ئەوانەی تەبعەن ئەوانەی تەلەفۆنیشان کرد زۆربیان هاوڕێکانمان بوون جەماعەتی ئێرە ئۆفیسی سەرەکی بوون خزم و کەس و کار و خێزانی و عایلەی خۆمان بوون کە تەلەفۆنیان کرد ئەوجە دوای ئەوە کە پێیان گوتین تەواو ئێوە نەگەڕێنەوە هەولێر یاڵا لێرەوە بەرەو سلێمانی بەڕێکەون. بەڵێ کاوە دوای باسی هەندێک لایەنی دیکەی ڕووداوەکەش دەکەین بەس دیارە هاوڕیانیشمان لە دهۆک دیارە نووسینگەی دهۆکیش دیارە دوێنێ کە هەڵیان کوتاوەتە سەری داخراوە دەچمە لای هەکار نهێلی هەکار دوێنێ چۆن نووسینگەی دهۆک چۆن داخرا باسی ئەومان بۆ بکە. بەڵێ مەریوان بێگومان هاوشێوەی نووسینگەی هەولێر کە نووسینگەی هەولێر لەو تەوقیتەیە کە کۆنتڕۆل کراوە هەڵیان کوتاوە سەر دواتر فترەیەک ینی سەعات 9 بە دواوە چارێکی 20 دەقە ئەوەندە لە بەینا بوو. کێ بوو هەڵی چەکدار بوو هەڵی ئاسایش بوو هێزە ئەمنیەکانی گوت ناوە ئاسایشنەکە هێزێن ئەمنیەن دهۆکێ بوون چونە سەر ئۆفیسێ ئۆفیس کۆنتڕۆل کرد ئەو برادەرێ ناو ئۆفیسێ کێ مابوون ژ بەر کوی دەمی دەوام دەست پێ نەکرد گەلێک عەدەدێکی زۆر چۆن و نویسینگە بە تەمامی کۆنتڕۆل کرد و برادەر ئێک دوو هەواڵێن مەژیک بۆ دەمێکێ دەستەسەر کەم بەسێکی شا مصورەکەمە دەستەسەر کرد وەخت من گەل مصوری ئاخفت وێنەگەری گوتی حتا من یلمە دایک و گەلێک ئیهانامە ژی هاتیە کردن و نویسینگە بە تەمامی هەمی ئەجیزیەت خوا بەر کەل و پەلت ناڤ نویسینگەی هەمی کۆنتڕۆل کردن پشڕا ئەو هەواڵێن مێ دەربە بڕاستی ترسێکی گەلێک کەفتە ناو ناواندا گوتی ئەم چ بکەین یعنی هەر کەسێک جهێکی خوڤە شارت و ڕەوشێکە سایکۆلۆژیک نە باش بوو مە گوتی ئەم چ بکەین نزانم تەدبیر چنە ئەڤە یش بن دەسەڵەتان ڤە حەتا یاد کە سەر نویسینگەێ نەیش بڕیارەکە دادوەری پێ نە سەبەب چیە نە ئەگەر چیە حەتا مەترسیش لای خەلکی ڤە نەبویە. هیچ بریارێک ڤە نەبیە هەکار چونکە سیپان ئاماژە بێ چەندێ کرد کو بریارە دادوەری ڤێ بیە بەس بریارێکا شەفەهی بیە. بریار بریار تبیا یا نویسی بیت هەلبەت یا نویسی بیتە هەلبەت بریارە بێتە دان و و بریارە بێتە کار پێ بێتە کردن یا دیتر ژی کە ئێن ئار تی ئەگەر ئەوان بۆ پاراستن نویسینگە ئێن ئار تی بیت خەلکێ دویکە گەلە حەش ئێن ئار تی کەن ئێن ئار تی حەتا چەکێک ژی ناف ئێن ئار تی نینە حەرەسەکە هەی شەڤێ تێت کچەکە هەیل پرسگەیە یعنی ئێن ئار تی حەتا ئەس دوهی تەقریبەن ساعەت 5 ئان 6 ئەچوومە ئێن ئار تی بخوا دەرگێ ئێن ئار تی خەرێت ڤەکری بوو نیە کەس جورێ نەبوو ژ بەر کو پشتە مە گرێدایە بخەلکی خەلک حەش ئێن ئار تی و حەش کارمەندی توی تو بخوا ئەز باوەرم هاتنە سەر ماڵە هەوە نیە؟ ئەس ماڵ دەرکەتم ئەش ماڵ دەرکەتم گەلێک دەرگەت قوتان ماڵ تنێ ماڵ بوو دەرگەت قوتان گوتم گوتێ نەڤەکێ ژ بەر کو ئەو کەسی شتە دەرگە ژ بەر ئەوێگی عەدەسی بەر کامیرەیە دیارە ژ دەرگە دەکە تو تەماشا بکەی گوتێ بەس کەسێ خو نیشان مژ نادات و بەردەوام یە دەرگە دەن م گوتێ کە دەرگە ژێ نەڤەکێ ژ بەر کو ڕەوشە بەڵێ ڕەوش ڕەوشە دیارە کار پەیامنێری ئەکرێش پێم وابێ هەڵیان خرابووە سەر پەیامنێری ماڵێ. ئەکرێ ژی کاک گۆدار چووبینە سەر ماڵەوی ڕەنگێکی گشتی ئەوە کاک کاوە گوتی ئەوە لە هەولێرێ چێ بووی ڕەنگێکی گشتی لە بەڕە بەهدینان ڕۆژنامەڤانێت ئێن ئاڕ تی کارمەندێت ئێن ئاڕ تی ژی بەدەرنینە شڤەی گەفکردنێ بەدەرنینە ئەگەر حتا ڕاستەوخۆ گەف ژێرینێتەکردن لێت ترسەکە گەلەکەی شبەر کو تەجروبێت پێشتر ژیمایانە بۆ نمونە ئەس وەکو ڕۆژنامەڤان بن گەلێک ناو و نیشانان گەلێک هێجەت و تۆمەتان گەلێک جارە مە لێدان خواریە گەلێک جارە ئەم گرتینە ئەم تەهدید کرینە ئەم دەستەسەر کرینە. بەڵێ هەر کار ئەمە ڕێگر دەبێت لەوەی کە کارەکانی ئێن ئاڕ تی لەوێ ڕابگیرێت. مەریوان من ئەمەی ئەوە بوو بینارانی بەڕێز و بە هەر کەسێکیش زۆر بە ڕاشکاوی بڵێم ئێن ئاڕ تی تاکە کەناڵ بووە. لە بادینان کە زۆر بە کاریگەری ئیشی کردووە، تەختیەی بادینانی کردووە هەر لە 2011 لە کاتی دامەزراندنی NRT تا ئێستا. ئێمە ڕووبەڕووی زۆر کێشە بووینەتەوە، بەڵام ئیرادەمان زۆر بەهێز بووە لە دهۆک بەردەوام بین، بەردەوامیش ئەبین. هاتینە ئێرە، ئێستا من کە لێرە تەواو بووم ئەچمە ژووری هەواڵ لەگەل هاوکارانم بەردەوام ئەبین لە ئیشکردن. کاک کاوە ئێوەش بۆ گەڕانەوە هەر بەردەوام بن و بە دڵنیاییەوە ئێمە ئەو جۆرە ڕەفتارانە و جۆرە کردارانە سوورترمان ئەکات لەسەر کاری پیشەیی خۆمان بەو شێوەی بەو شێوە بەو دروشمانەی کەوا NRT بۆی داناوین کە ئەویش بوێری و ڕاستگۆی و هاوسەنگیە. من دەمەوێت یەک شت باس بکەم بەڕاستی یانی ئەوەی کە لای من سەیر بوو ئەوەی کەوا تەوەقوع ناکرا ڕوویدا ئەوە بوو چونکە ئێمە لە هەولێر بەڕاستی بەڵانسێکمان ڕاگرتبوو بە شایەدی خۆیان یانی هەتا بە شایەدی ڕێگە بە هەموو بەرپرسە ئیداری و سیاسیەکانی هەولێر ئیداری و سیاسیەکانی ئەوێ کە ئێمە توانیومانە وەکو ئۆفیسی NRT لە هەولێر هاوسەنگیەکی تەواو لە نێوان هێز و لایەنە سیاسیەکانی ئەوێ ڕابگرین بە تایبەتیش بەرپرسانی پارتی دیموکراتی کوردستان لە هەولێر یانی کەم ڕۆژ هەبوو ئێمە ئەندامێکی سەرکردایەتی مەکتەبی سیاسی کادیری پێشکەوتوی پارتی لە ئۆفیسی ئێمە لە هەولێر بەشداری بەرنامەکانمان نەکا ڕای خۆی نەڵێ سیاسەتی حزبەکەی بۆ هەوادار و لایەنگرانیشی نەکاتەوە بە ئازادانە و پەیوەندی و هەماهەنگیەکی زۆرمان هەبوو هەتا ئەمن بەر لە ئەوەی کە ئەو بەو شێوەیە هەڵبکوتنە سەر ئۆفیسی ئێمە من بەردەوام تەنسیقم لەگەڵ بەشێک لە بەرپرسانی ئەوێ هەبوو کە ئەوان دڵنیایی ئەدا ئێمە ئەمەوێ ئەوەش باس بکەم کاک مەریوان دیارە هەر دوێنێ دوانیوەڕۆکە هێزێکی ئاسایش مەفرەزێکی ئاسایش هات لە بەردەم ئۆفیسی NRT جێگیر کرا من خۆیان ئامادە کردبوو بەبێ ئەوەی ئێمە ئاگامان لێ بێ من چوومە لایەن و سەلامم سڵاوم لێکردن و پێیان وتن کە ئێوە بۆچی لێرەن، ئەوان وتیان ئێمە تەنها بۆ پاراستنی ئێوە لێرەین و دڵنیابن دەتان پارێزین و هیچ شتێکتان بەڵێ سوپاس کاوە پێم خۆشە دوا وتە کاتمان کەم ماوە کار ئەگەر دوا وتەت هەبێ. بەڵێ بێگومان ئەوەی کە کاوە وتی لە هەولێر لە دهۆکیش هەبووە ئێمە هاوسەنگیمان ڕاگرتووە حەتا دوێنێ چەند میوانمان کە زۆربەی میوانەکان یان کادری پێشکەوتی پارتی بوون یان ئەو واتە ڕێگە بە هەموو دەنگ و ڕەنگە جیاوازەکان هەموو دەنگ و ڕا جیاوازەکان لە بادینان ئێمە تەختیەمان کردووە. ئەوەی کە لەوێش ڕوویاوە شتێکی نەخوازراو بووە و خەلکی دهۆکیش بێگومان ئێستا هەست بە نەقسێکی زۆر ئەکەن لەبەرئەوە چاوی ڕاستەقینەی دهۆک کە حەدەسی دهۆک و ڕەوشی دهۆک وەکو خۆی بگوازێتەوە ئێستا لەوێ چی بکەوە بەڵام ئێمە ئەم ڤێرێ سوزێ دەینە بینەرێ خۆ لە دهۆکی بەردەوام کاتمان نەماوە ئەگەر زۆر بە کورتی. تەنها من هۆکارەکەی بەوە دەبینمەوە کە NRT لەو چوار مانگەی ڕابردوو کاریگەری زۆری هەبوو و NRT لە هەموو ماڵێک بوو بە تایبەتیش لە سنووری پارێزگای سپاس بۆ کاوە عەبدولقادر بەرپرسی نووسینگەی هەولێر و هاکار نێهلی بەرپرسی کەیسی ڕۆژنامەوانی لە نووسینگەی دهۆک. سپاس بە هیوای بەردەوامی بۆ ئێوە و بێگومان NRT یش هەر بەردەوام دەبێ. ئازیزان.